خۆشەویستانم سڵاوتان لێبێت و بە خۆشحاڵیەوە بەردەوامین لە پێشکەشکردنی پرۆگرامەکەمان. فەرموو دکتۆر سەرار توانی وەڵام بیتەوە. دەمێ وەڵامەکە لێوە دەست پێ بکەم کە باسی جۆرەکانی سیستەمی حیزبایەتی بکەم لە هەرێمی کوردستانیشە. بە ڕووکەش ئەگەر بڕوانیت لێی سیستەمی حیزبی لە هەرێمی کوردستان سیستەمێکی تاک حیزبی نییە بە ڕووکەش، بەڵام سیستەمێکی دوو حیزبیش نییە وەک ئەوەی لە بەریتانیا و لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەیە. حیزبێک لە دەسەڵاتدایە، حیزبێکیش لە ئۆپۆزیسیۆندایە و ئەو حیزبەی دەسەڵات دەتوانێت زۆرترین دەنگی هەبێت بۆ ئەوەی بتوانێت فەرمانڕەوایی بکات یان دەسەڵات ئاشتیانە دەستاو دەست بکات. بە پێچەوانەوە دوو حیزبی دەسەڵاتدار هاوپەیمانێتێکیان دروست کردووە لەسەر ئەساسی هەرێمێکی هەرێمی سەرەوانێ بۆی بتوانن پێکەوانێ زۆربەی دەسەڵاتەکان بگرنە دەست هەر بۆیشە ناوی حیزبی قائیدم لێنا چونکە حیزبی قائید هەمیشەش حەزەکەمەوە بڵێم بە ئاراستەی خواستی هەمیشە تاک حیزبی دەڕوات چونکە حیزبی قائید خاوەنی هەمیشە سەرکردەیەکی کاریزمایە بەس کو ئەوە ئەزموونی هەرێمی کوردستانە هەیە خاوەنی سەرکردەیەکی سەرۆکێکی کاریزمایە کە بە هاوکاری ئەلیتەیەکی سیاسی و بێرۆکراتی دەیەوێت پیادەی دەسەڵاتەکانی بکات بۆی ئەوە تەواو بکەم لە سەبارەت بە سیستەمی فرە حیزبی من وای نابینم کە ئەگەر کۆمەڵێک ئەحزابی سێبەر هەبوو تەنانەت ئەگەر هەندێک حیزب هەبوون لە حکومەتێکی بنکە فراوانە دەچنە هاوپەیمانێتێکی گەورەوانێ ئیتر ئەمە بەڕاستی حکوومەتێکی فرە حیزبیە وەکو وتم دەسەڵات زۆرترین لای حیزبە گەورەکەیە کە خۆی بە برا گەورە دەبینێ و ئەو کاریگەریەکی یەکجار گەورەی هەیە لەسەر دەسەڵات لەسەر پەرلەمان لەسەر حکوومەت بەڵام ئێستا بە بوونی چەند ئەحزابێکی ئۆپۆزیسیۆن لە ناو پەرلەمانی کوردستانە دەکرێت بڵێن سەرەتایەکی زۆر تەنک هەیە بە ئاراستە بوونی سیستەمێکی فرە حیزبی، بەڵام مەترسی ئەوەش لێرەیە هەر ئەوەیە مادام هەتا ئێستا هەر دوو حیزبی دەسەڵاتدار هەن کە حیزبی قائیدن و حیزبی قائیدیش بە ئاراستەی تاک حیزبی دەڕوا هەمیشە ئەو مەترسیە هەیە کە سیستەمەکە نەبێتە سیستەمێکی دیموکراسی تەندروست وەکو لەوەی لە وڵاتە دیموکراسی و پێشکەوتووەکانە هەیە. بەڵام دکتۆر دەکرێت سەلار ئەو تۆ پێت مێژووە وتین هەمیسە ئەوە ئەوە دووبار حیزبی دووبارە قاعیدە بێتەوە. تۆ پێت وتین لە کوردستان ئەزم سیستەمی سیاسی بەڵێ. کوردی سیستەمی حیزبی قاعیدە بەڵام بەڵێ. ئێمە هێزی سیاسی جیاوازمان هەیە بەشداری ئەم بەڕێوەبردنی ئەم سیستەمە سیاسیەکەین و ئۆپۆزیسیۆنێکیشمان هەیە لەناو پەرلەمانە بەشدارە و کورسی هەیە و ڕەخنەگرە لەناو ئەم سیستەمە سیاسیە ئیتر بە چ لۆجیکێک ڕێگا بە خۆمان بدەین بڵێن ئەم ئەزموونە ئەزموونی سیستمی حیزبی قاعیدە؟ من سندێک سەرنجم ئامادە کردووە دەمەوێت بەڕاستی لەسەر فاکت یعنی وەڵامی ئەو مۆزوعە بەمەوانە بەشێکی بودجەی ئەو حزابانەی کە هەبوون حیزب دوو حیزبە سەرەکیەکە پارەیان من حیان بۆ ئەوانە ئەبڕیەوە یا بڕیوەتەوانە ئەنی ئەوە قانون بۆی نەبڕینەتەوانە لە 2004 هەتاکو 2010 یەکێتی و پارتی هەر یەکی 35 ملیۆن دۆلاری لە بودجە بۆ خۆی بردووە. یانی ئەگەر ئەمە قانونێکی حزاب هەبێ و حیزبی قائید نەبی و تاک دەسەڵات نەبی چۆن دەتوانێ ئەمە بکە؟ ینی مانگانە 70 ملیۆن دۆلار بۆ خۆت بەری. لە 2004 هەتاکو 2010 5 ملیارد و 40 ملیۆن دۆلار ئەو دوو حیزبە بۆ خۆیان بردووە. ئەمە لە کاتێکا بودجەی 2004 تا 2005 ی هەرێم بریتی بووە لە 5 ملیارد و 454 ملیۆن دۆلار. یانی لە شەش ساڵا بە تەنیا دوو حیزب بودجەی دوو ساڵی تەواوی ئەم هەرێمەیان بردووە کە هەیە کە بریتی بووە لە زیاتر لە 5 ملیارد. ئەوە ڕێژەیەکی کاک ئومێد زۆر زۆر گەورە و خەیاڵییە. قابل ئێمە لە ئەمریکا دانانیشین خۆ لە صین دانانیشین یعنی تۆم هەموو پارەی ئەمە جگە لەوەی کە ڕاستە لە دوای 2010 وانێ مانگانە یەکێتی و پارتی یەکی 4 ملیۆن وەرەگرن گۆڕان نیو ملیۆن وەرەگرێ بەڵام ئەمەوە ناگەیەنێ کە ئێستا سیستەمەکە تەندروستتر بووە بەپێ و بە دواداچوونانەی کە هەیە و کراوە باز لەوەکەن یەکێتی و پارتی هەش ڕێگای تریان گرتبێتە بەر بۆ ئەوەی بتوانن بودجە بخەنە خزمەتی خۆیانەوە جا لە خزمەتی حیزبا بێ، لە خزمەتی سەرۆکی حیزبا بێ لە خزمەتی هەچ لایەنێک ناوی پێ لێنەی ئەو ڕێگەیانیان گرتووە. بوونی بەڕاستی گروپی کۆمپانیاکان هەر بۆ نمونە کۆمپانیای نۆکان 59 کۆمپانیای نۆکان هەیە هەموو کەسێک ئەزانێ کۆمپانیای نۆکان هی کێیە سەر بە کێ و داهاتەکەی چێتە گیرفانی کێوە لە ناوچەی پارتی دیموکراتی کوردستانیش بەڕاستی بە هەمان شێوەیە باس لە بوونی 3000 پرۆژە دەکرێت زۆر ڕوونە داهاتی ئەم پڕۆژانە ئەچێتە ناچێتە خەزێنەی وڵاتەوانێ ئەچێتە گیرفانی کێوە و زۆر ڕوونە ئەم پڕۆژانە ڕووبەڕووی کێ ئەکرێنەوانێ و کێ وەری گرتوون و کێن ئەوانەی کە با بڵێن پیادەی ئەم مەشاری و پرۆژە و شتانەکەن سوودەکانی بۆ بەرژەوەندی گشتی نییە سوودەکانی بۆ حیزبە و لەناو حزبیشا کە حزب بۆتە ئامانج لێرە نەک ئامراز، ڕوونە کە لە کۆتاییا ئەو پارەیە ئەچێتەوە کوێ. ساڵانە باس لەوە دەکرێت 115 ملیار دینار بۆ ڕێکخراوە زانستی ڕۆشنبیریەکان، وەک چۆن ئەحزابی سێبەر هەیە، میدیای سێبەریش هەیە، ئێ باشە چەندن ئەو ژمارەی ئەو ڕێکخراوە زانستی ڕۆشنبیریانەی کە هەن؟ چەندن ئەوانەی کە بێلایەنن و ئەو دوو حیزبە دەسەڵاتە بۆ خۆیان دروستیان نەکردووە لە دوایەوە منحەی بێ قانونیش هەیە کاک ئومێد ئەوەتا بۆ نووسینگەی بەڕێز مام جەلال یەک ملیار دینار بە ناوی بەخشینەوانێ بۆ نووسینگەی مام جەلال دانراوە کە ئەمە لە دەرەوەی یاسایە ئێ باشە سەرۆک کۆمار خۆ خۆی بودجەی خۆی هەیە پارەی خۆی هەیە شتی خۆی هەیە هەموو ئەمانە ئەمەوێ بەردەوام دووبارەی کەمەوانەیە ناچنە خەزێنەی هەرێمەوە. دوایەوە نەوت و غاز. ئەو هەموو نەوت و غازەی کە ئەفرۆشرێ، کە ئاو دیوەکرێ، کە هیچی ناگەڕێتەوانێ ناو یانی بودجەی هەرێم، ئەمانە دەچنە گیرفانی کێوانێ؟ ئەی پارەی گومرک، ئەی قاچاخ، ئەی بازرگانی، ئەی ئەم هەموو کرێی بینا و دوکان و حانووتانە بەڕاستی دەچنە گیرفانی کێ؟ یانی مۆنۆپۆڵێکی قورسی بازاڕ و بازرگانی کراوە، مۆنۆپۆڵی نرخ کراوە. و هەروەها یعنی ئەمانە کە حتا سیستەمی باجدان نیە وەکو لە ئەوروپا هەیە مادام شتەکە قانونیە و ئەیکات تەبعەن باجیشی بۆ نایە لە ئەوروپا تۆ بە شێوەیەکی یاسایی و قانونی خۆ لەوێش ملیۆنێر و ملیاردێر هەیە دەبێ باج بدات زەریبە بە لەو پارەیە حکوومەت شت بۆ وڵات دروست دەکاتەوانێ جادە و خەستەخانە و پێویستی و ئەم شتانەمی بۆکە ئەمە هەمووی بەفیڕۆدانی داهاتی گشتییە، لە کاتێکا کە هەژاری خەڵقی ئەم وڵاتە بەڕاستی بێوێنەیە، چەنی لە کرێچیایە، چەنی ئەبێت لە ماڵێکا دوو کەس ئیش کات تا دابینی پارەی ژیانێ کات، بیمەی بێکاری نییە، بیمەی خەستەخانە و تەندروست نییە، بۆ عەمەلیاتێک ئەبێ هەموو پارە بەی، بۆ چیتە لای خەستەخانە و دەرمان ئەبێت چی بەی، کەواتە ئەمە بۆیە ئەڵێم یانی سیستەمەکە بەڕاستی سیستەمێکە کە خەلەلی تیایە. من سەرنجێکی کۆتاییم هەیە بۆ ئێرە، بەڵام بۆ وەزارەتی پیشەسازی و بازرگانی کە چەند گرنگە بۆ گەشەکردنی وڵات بۆ کەمکردنەوەی بێکاری سفر point 80 لە بودجەی بۆ دانراوە. بۆ وەزارەتی ناوخۆ، وەزارەتی پێشمەرگە، ناوخۆ دە point سفر شەش ئەویکە دە point 58 یانی بە ئەو دوو وەزارەتە 24 point 81 ی بودجەی هەرێم ئەبات کە بریتییە لە یەک لەسەر چواری سەرجەم داهاتی کوردستان بە تەنیا دوو وەزارەت. ئینجا ئەمە تواز لێ بێنە لەم هەموو پارەی مەسئول و سەیارە و حیمایە و نازانم چەند کەسانی و کادر و کەسی حزبی هەیە کە خرێنە سەر حکوومەت بۆ ئەوەی لە بودجەی حکوومەت پارەیان پێ بدرێ یانی بەڕاستی ئەمە ڕوتاندنەوەیەکی یەکجار گەورەی کۆمەڵە لەلایەن دوو حزبی دەسەڵاتەوە لەبەر ئەوە بەڵێ دەڵێم حزبی قاعیدە لە ڕووی سیاسیشەوە زانستی سیاسیشەوە بە هەموو پێناسەکان بڵێ دەڵێم دەوڵەتی حزبیە و بەڵێ دەڵێم ئەو سێ دەسەڵاتە هیچی لە یەکتر جیا نەکراوەتەوە سێ دەسەڵاتێک کە ئاماژەمان پێدا سێ دەسەڵاتە دەوڵەتێکە ئەگەر هەڵبەتە جیا بکرایەتەوە ئەڵبەتە ئێستا پەرلەمان ئەبوایە شێوەی کە مامەڵەی بکردایە حکوومەت دەبوایە شێوەی کە مامەڵەی بکردایە بەڵام نەخێر هیچی وانە جا لەبەر ئەوە ئەو نظامە ئەم سیستەمە سیاسیە توانای گواستنەوەی ئەم با بڵێن بارودۆخەی نییە بەرەو سیستەمێکی مۆدێرن کردن لەبەر ئەوەیە لێرەیە کە دەڵێم حیزب زۆر گرنگە بۆ بە مۆدێرنکردنی یا پاشخستنی سیستەمی سیاسی بۆیە بایەخ بە حیزبێم چونکە حیزب ئەبێ خاوەن ئایدۆلۆژیا بێ ئەو ڕۆڵە ببینێ بەڵام ئەم حیزبانەی کە هەن بە تایبەتی دوو حیزبە سەرەکییەکە ناتوان بە هیچ جۆرێک بەو ڕۆڵە هەستن لەبەر ئەوەیشە هەمیشە هەوڵ ئەیەن شەرعیەت بە خۆیان بدەن و تەواویش لێرە کێشەکەی لەوەدایە. چۆن شەرعیەت بە خۆی بدا لەبەرەوە پەنا باتە بەر هەموو ئامراز و متۆدێک بۆ ئەوەی بتوانێت شەرعیەت بە خۆی بدا. ئێمە کە باس لە سیستەمی سیاسیەکەین لە هەرێمی کوردستانە هاوکات لەگەڵەوەی ئەم بۆچوونە هەیە کە ئەم سیستەمە سیستەمێکی تاک حیزبە و هەندێک کەسیش بە سیستەمێکی نیمچە فاشی یا فاشی یا توتالیتاری ئەشوپێنن بەڵام بە دیوێکی دیکە ڕایکی دیکەش هەیە کە بەڵگە و ئەرگۆمێنتی خۆی هەیە بۆ قسەکردن لەسەر سیستەمی سیاسی و پێچەوانەی ئەماڵێ ئەویش بە دەلیلی ئەوەی کە لەناو ئەم سیستەمە سیاسیە ئۆپۆزیسیۆنێکەیە کە خاوەنی دەنگی سەربەخۆی خۆیەتی جەماوەری خۆیەتی دیدی ڕخنەگرانی خۆیەتی لەناو پەرلەمانەوە ئەم ئۆپۆزیسیۆنە ڕخنەگری توندە بە میدیاکانی بە چالاکیەکانی لەناو پەرلەمان بە هەتا دوایی لەناو سیستەمی سیاسی لەناو ئەم سیستەمە سیاسیە ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی هەیە ڕاستە ڕێکخراوی سێبەر هەیە بەڵام ڕێکخراوی سەربەخۆی ڕاستەقینەش هەیە کە ئەم ڕێکخراوانە داکۆکیکردن لە مافەکانی مرۆڤ چاودێریکردن بەسەر ئازادی ڕۆژنامەنووسیەوە چاودێریکردن بەسەر سیستەمی سیاسیەوە و میدیای سەربەخۆ هەیە ڕاستە میدیای سێبەرەیە بەڵام میدیای سەربەخۆش هەیە کە ئەم میدیایە بە فعلی و بە مانای کەلیمە ڕاستەخۆیە و دەستی کراوەیە بۆ هەموو ئیشێک بە پێی پشتبەستن بە بە پرەنسیپە پیشەیەکان من ئەپرسم لە کوێی دنیای نموزجی لەم شێوەیە هەیە کە حکوومەکە تاک حزبی و توتالیتار بێ یا شمولی بێ بەڵام لە هەمان کاتا ئۆپۆزیسیۆن نەبێ ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی هەبێ میدیای ئازاد دەبێ ئای ئایا ناکرێت لە چوارچێوەیەکی دیکە یا پێناسێکی دیکە کە هەڵقوڵاوی هەلومەرجی سیاسی کوردستان بێ بدەینە پێناسەکردن بۆ سیستەمی هەرێمی کوردستان؟ کاک ئومێد ئەوەی لە ڕۆژانەیە دەیبینین و سەرنجی ئەدەینێ هیچی گوزارش نییە لە بوون و سیستەمێکی دیموکراسی من حەزەکەم شتێکت پێ بڵێم لێرەیە دیکتاتۆر ئەمەندە ڕێگەت پێدات ڕەخنە بگریت ئەمەندە ڕێگەت پێدات قسەی خۆت بکەی بنووسی هەتا ئەوەندەی دەسەڵاتەکەی نەکەوێتە مەترسیەوانە بەم متۆدە ئەم دەسەڵاتەش ئەکرێ 50 ساڵی کەش لەگەڵت بڕوا ئەمەنەی لەسەر دەسەڵات بمێنێتەوە چونکە ئەویش پەنا ئەباتە بەر هەموو ئامراز و متۆدێ پارەی هەیە دەسەڵاتی هەیە موئەسەسەی خۆی هەیە ئیدارەی خۆی ئەم شتانە بەڵام هەر کاتێ دەسەڵاتەکەی بە فعلی کەوتە مەترسیەوە دەموچاوە ڕاستەقینەکەی خۆیت نیشانەدا ئێستاش نیشانی داوە بەڵام وەک وتم ئەوەندە لەگەڵت ئەڕوا هەتاو دەسەڵاتە نەکەوێتە مەترسیەوانە. ئەمە چ دیموکراسیەتێکە، چ ئازادیەکە کە ئەو هەموو شتانێک کە من ئامارانەی ئاماژەم پێدا کە تۆ لە سەروەت و سامانی وڵات بەم شێوازە بۆ بچێتە گیرفانی چەند کەسێکەوانە لە وڵاتێکا کە دوو ئیدارە بی وەکو دوو ئەمیری سەدەکانی ناوەڕاست فەرمانڕەوایی بکەی و ئەم هەموو ئەحزاب و میدیایە بە ملیارد کە ئاماژەمان پێداوە سەرف بکەی ئەی بە گومان ئەویش پێویستی بە کۆمەڵێ میتۆد و ئامراز هەیە بۆ ئەوەی وای نیشان با بۆ دەرەوانێ کە بەڵێ سیستەمێکی دیموکراسیە و سیستەمێکە ڕێگەی چەند شتێکی کەش دەدا ئەی بەڵام سەیری ئەم هەموو گرتن و لێدان و نان بڕین و دوورخستنەوە و ئەم شتانە هەیە لە دوای ئەوە ئەگەر ئێمە ئەوە باس کەین ئەبێ بیخێنە ئەوەی کەواتە ئایا سیستەمەکە دیموکراسی یا دیموکراسی نییە ئەوە بە خۆی ئەخیرە نێتەوە سەر ئەو پێناسەیە ئایا ئەم سیستەمە سیاسیە کەواتە ئەوەی بەڕێزت ئاماژەت پێدا ئەچێتە خانەیەوەی کە کەش و هەوایەکی دیموکراسیانە من دیموکراسی بەوە نابینم تەنیا لە بوونی چەند ڕۆژنامە و گۆڤارێک لەسەر شەقام فرۆشرا چەند ڕەخنەیەک بگرە کە دەسەڵات لەوانە تەحەمولێکە چەند شتێک بنووسە و چەند ئینتیقادێک بکە حتا لە ناو پەرلەمانیشە لە ناو پەرلەمانە یەکەم هەتاکو ئێستا دە زۆرینەی دەسەڵات توانیوێتی پیادەی مشتەکان کا بەڵام یەک شتیش هەیە بێ لە یادمان نەچێ هەندێ جار زۆرینەی دکتاتۆریش هەیە بەسەر کەمینەیە ئایا ئەگەر بەیانی ئۆپۆزیسیۆن بەڕاستی لە هەڵبژاردنا بردێوە دەسەڵات ئامادەیە و بڕوای بە دەستاو دەستکردنێکی ئاشتیانەی دەسەڵات هەیە بۆ ئۆپۆزیسیۆن من ئەڵێم نا چونکە ئەو هەموو ئەو پێویستی بە دەسەڵاتە بۆ دەستکەوتەکانی خۆی بۆ پیادەکردنی ئەم هەموو پڕۆژە و مەشروع و ترانسفێرکردنی ملیاردەکانی بۆ دەرەوانێ و ئەم هەموو وڵاتەی کە ئەو خستوێتیە ژێر چنگ و کۆنترۆڵی خۆیەوە بڕوا ناکەم وا بە ئاسانی دەستی لێ هەڵگرێ هەتاکو ئێستا ڕێگەت ئەیا لە خزمەتی دەسەڵات بووە ئەو شتە لە دوایەوە کە وتم دیموکراسیەت تەنیا گوزارش نییە لە چەند قسە و ڕەخنەگرتنێک دیموکراسیەت یاسایە دەستورە مافی تاکە کۆمەڵگای مەدەنیە مافی ژن و منداڵە، تەئمین کردنی ژیانی هاوڵاتیانە. ئەگەڕێمەوە سەر یاسا و دەستور ئەمە چ دیموکراسیەتێکە کە لە پەرلەمانە هەتا ئێستا تۆ خاوەنی دەستورێکی شەرعی نەبیت پەرلەمان لە غیابی دەستور ئاژی کاک ئومێد پەرلەمان دەستور کاتێک دەستورە کە ڕاپرسی گەلی لەسەر بێت ئەو کاتە دەبێتە دەستورێکی شەرعی هەتا ئێستا ڕاپرسی گەلی لەسەر نییە لە یەکێک لە خولەکانی پێشوە بە حکمی زۆرینە و بە حکمی چەپڵە ببورە ئەو دەستورە تێپەڕێندرا کەواتە ئەو پەرلەمانە بۆ من شەرعی نییە حکوومەتەکەیشی شەرعی نییە بەو شێوازە حتا ئۆپۆزیسیۆنیش ناکرێت شەرعی بێت کەواتە سوس ئەو دیموکراسیەتەی کە ئیدیعای پێوەکرێ لە ڕووی قانونیەوە و دەستوریەوە بۆی بڕۆین پێویستە عەلامەتی ئیستیفهام بکرێتە سەر. ئەمەوێت پرسیار لێ بکەم سەبارەت بە ئۆپۆزیسیۆن لە هەرێمی کوردستانە تۆ چۆن ئەدای ئۆپۆزیسیۆن دەبینی لە هەرێمی کوردستان تۆ باست لەوە کرد پێویستە ئۆپۆزیسیۆن وەکو نوێنەرایەتی چینێکی تری ناو کۆمەڵگا پرۆگرامی خۆی هەبێ کۆمەڵایەتی ئابووری سیاسی ئەخلاقی کولتوری و بۆ هەڵسانەوە و دیموکراتیزەکردنی کولتوری کۆمەڵایەتی و ئەخلاقی کۆمەڵاتی و دامەزراوەی سیاسی لە هەرێمی کوردستانە لە ماوەی دو ساڵی ڕابردووە بەتایبەت لە دوای دروستبوونی بزوتنەوەی گۆڕانەوە ئێمە ئۆپۆزیسیۆنمان هەیە و پێشتریش دوو حیزبەکەی تری ئۆپۆزیسیۆن لە ناو دامەزراوەی سیاسی هەرێمی کوردستانە بەشدار بوون و ئێسش ئۆپۆزیسیۆنن تۆ چۆن ئەدای ئۆپۆزیسیۆن ئەبینیت لەم ماوەیە تا چەندێک خاوەنی پرۆگرام بوون بۆ جێبەجێکردن لەسەر ئەرزی واقع و لە ڕووبەڕووبوونەوەی دەسەڵاتی سیاسی و هەتا دوایی؟ ئۆپۆزیسیۆن کە بزوتنەوەی گۆڕان پشکی سەرەکی بەردەکەوێت، بەگشتی ئۆپۆزیسیۆن پێویستە بەڕاستی ئاگای لە لەسەر ئەرزی واقع بەر لەوەی لەسەر ئەرزی واقع ئەرکی بۆ دیاری بەڵێ بکەین چی نا نا وایە تەقیمی تۆ بۆ ئەوە بەڵێ بەڵێ. پێویستە ئاگاداری ئەدای کارەکانی خۆی بێ پێویستە بڕوای خۆی بەرامبەر بە جەماوەرەکەی خۆی ون نەکات پێویستە لە کردارا نیشانی بدات کە ئەم ئۆپۆزیسیۆنێکی فیعلیە. ئەبێ نیشانی بدات چی ئەم و دەسەڵات لە یەکتر جیا دەکاتەوە. دەبێت ئاگاداری ئەوە بێت نەچێتە حکومەتی بنکە فراوانەوە چونکە سبەینێ یەکەم هیچ شتێک نامێنێتەوە کە پێی بوترێ ئۆپۆزیسیۆن وەکو ئێمە باسی ئۆپۆزیسیۆنی نێو پەرلەمانەکەین ئەو ئۆپۆزیسیۆنە ڕەسمیانە و لەو سەریشەوە دڵنیابە بە سەقەتی لێ دەردەچێت. ئۆپۆزیسیۆن دەبێت بە ڕاستی وەک ئۆپۆزیسیۆن مامەڵە بکا وەک ئۆپۆزیسیۆن ڕەفتار بکا وەک ئۆپۆزیسیۆن بیر بکاتەوە. پرسیارەکەی من ئەوە نەبوو ئەبێت چی بکا یانی پرسیارەکەی من ڕوون بوو ئەوە نەبوو ئەبێت چی بکا یا ئەرکی ئۆپۆزیسیۆن چییە ئەمە پرسیارەکەی من ئەوە نەبوو پرسیارەکەی من ئەوە بوو هەڵسەنگاندنی تۆ تێگەشتنی تۆ بۆ ئەدای ئۆپۆزیسیۆن بۆچوونەکەی پێی وایە ئۆپۆزیسیۆن پاشەکشێکی گەورەی کردووە لەبەرئەوەی لە ئاستی متمانەی خەڵکا نەبووە. ئۆپۆزسیۆن ئۆپۆزسیۆنێکی ئایدۆلۆژی و شەڕی سیاسیەکە لە پێناو بەرژەوەندی سیاسی خۆیان بەقەدەوەی شەڕێکی ڕاستەقینە ناکات لە پێناو دیموکراتیزەکردن و پێشخستنی کولتوری کۆمەڵایەتی و دیموکراتیزەکردنی سیستمی سیاسی و بۆ خۆیان ئۆپۆزسیۆن درێژکراوەی ئەو سیستەمە سیاسیە فاسیدن و دەستیان دامەزراندنیا هەبووە. تۆ لەسەر ئەمە ڕات چیە؟ بەشێکی ئەوەی کە ئاماژەم پێدا بە قەناعەتی من هەر تا ڕادەیەکی زۆر یانی وەڵامی پرسیارێ بۆ ئاراستەیە چونکە ئەوانە هەمووی هەڵسەنگاندنە بۆ ئۆپۆزیسیۆن بۆ کاری ئۆپۆزیسیۆن بۆ قورسی ئۆپۆزیسیۆن ئەگەر ئۆپۆزیسیۆن ئەوەی کە پێشتر پەیمانی داوە و ئەوەی پێشتر وەکو پەیامێک داوێتی بە جەماوەرەکەی خۆی لە کۆتاییدا بەو ئاراستەیە نەڕوات ئەوە بێگومان سەرکەوتوو نابێ بڕوای جەماوەرەکەیشی ون دەکات. من دەمەوێت ئاماژە بە شتێک بەم ئێستا بزوتنەوەی گۆڕان بۆ نمونە بزوتنەوەی گۆڕان دەتوانێت بڵێ بەسەر ئامە حازریەکی زۆرە هاتووە چونکە خەڵقی کوردستان بە شێوەیەکی گشتی لە ئاستی لە ئاست و خواستی گۆڕان بووندا بوون ئەم ئاست و خواستە هەبووە بزوتنەوەی گۆڕان بۆ نمونە هاتووە بەسەر حازرێ بەڵام گرنگیەکی ئەدای بزوتنەوەی گۆڕانەوە بۆ توانیوێتی ئەم خواستە ڕێک بخە سەرکردایەتی بکات تەنزیمی بکات و بیکاتە دەنگ و لە پەرلەمانە ئەو کورسیانەی پێ پێ بەدەست بێنێت لە دوای ئەوە بەڕاستی لێرەدا ئەو هەڵسەنگانەی کە بەڕێزت ئاماژەی پێدەی من دوو نمونە دێنمەوە زیاتر بۆ تەسبیتکردنی ئەو شتە کە کاتێک هین بۆ ئەو خۆپیشاندان و ڕاپەڕینەکان بوو من زۆر زۆر ڕەخنەیەکی زۆرم هەبوو لە ئۆپۆزیسیۆن هەمیشە ئاڵێم کە بزوتنەوەی گۆڕان پشکی سەرەکی بەردەکەوێ بە قاچێک لە ناو خۆپیشاندان بوو بە قاچێک لە دەرەوە بوو لەگەڵ تام و لەگەڵیشتانیم. پشتگیریشت دەکەم و پشتگیریشت ناکەم. ئەمانە بەڕاستی وا دەکات کە خەڵکی سبەینێ لەوانەیە تا ڕادەیەک بڕوا ون کا بەوە بڵێ ئێمە ئۆپۆزیسیۆنێکین هاتوینەتە سەر شەقام ئێمە ئەو چین و توێژە کۆمەڵایەتیانن کە داوای ماف و عەدالەتی و دادپەروەریەکەن ئەی بۆچی ئۆپۆزیسیۆن پشتمان ناگرێ لە دوای ئەوە من ناکرێت وەکو ئۆپۆزیسیۆن ئمڕۆ بڵێم من ڕەخنەگرم بەیانی بڵێم من بۆ چاکسازی و ڕێفۆرمم دوو بەیانی بڵێم من بۆ گۆڕینی سوستەمی سیاسیم لە هەرێمی کوردستانە بەڵام دواتر دواتر لەگەڵ دەسەڵات بە ئاراستەیەکە دابنیشم کە ئەسڵەن دروشمی گۆڕینی سوستەم هەر مەوزوع نەبێ. کاتی بەرنامەکەمان تەواو بوو دوا جوملەی خۆت و دوا قسەتم پێ بڵێ سەبارەت هەر بەو بابەتی ئۆپۆزیسیۆن کە ئەمەوێت هینێکی پێ بدەم کولتوری دەسەڵات هەرێشتا لاوازە، کولتوری ئۆپۆزیسیۆن هەرێشتا لاوازە، ئەم دوو لایەنە لەوە چێت بە تەواوی و باشی نەتوانن مامەڵە یەکتر بکەن. هەندێک شتیش هەیە کە بواری پەیوەندی ڕەهەندی نیشتیمانی هەیە و پەیوەندی بە ئاسایشی نەتەوەییەوە هەیە، دەبێت دەسەڵات و ئۆپۆزیسیۆن پێکەوە بەڕاستی لە ستراتیجیەتی هاوبەش مامەڵەی لەگەڵا بکەن، بەڵام ئەبێ هەمیشە جیاوازیەکانی ئەو دوو لایەنەش ڕوون بێت لەگەڵ هەموو ئەوەیش جا لەبەرەوە دەبێت بزانێت دەسەڵات و ئۆپۆزیسیۆنیش چۆن مامەڵە لەگەڵ یەکتر زۆر سپاس بینەرانی بەڕێز خۆشەویستانم ئەوەی کە گوێتان لێ بۆ گفتوگۆکردن بوو سەبارەت بە حیزب و دامەزراوەی سیاسی لە هەرێمی کوردستاندا بە میوانداری بەڕێز دکتۆر سالار باسیرە توێژەری سیاسی و دکتۆرا لە بواری زانستە سیاسیەکان زۆر سپاس دکتۆر سپاس بۆ ئامادەبوون لە بەرنامەکە زۆر سپاس بۆ بەڕێزتان.